لە live جارەکەی کوڕەک پرسیارەکی لێکردی لەسەر جلوبەرگی ئافرەتان فرۆشتنی جلوبەرگی ئافرەتان. بەڵێ. کە بەڕێزت وەڵامت داوە گوتت ئەو ئیشە جائیز نییە. نەک هی ئافرەتان جائیز نییە شتێک کە بێ شەرعی بێت تا جلوبەرگێک جلوبەرگی حیجاب نەبێ یانی ئەم جلوبەرگانەی کە سفوری. بەڵێ بەڵێ. ینی ئیستا مەسەلەن ئەمە ئیشی جلوبەرگی ئافرەتان دەکەین هەندێک شت هەیە مەسەلەن قۆڵی درێژە هەندێک هەیە قۆڵی کورتە ینی پانترۆنی هەیە گەورەیە یان هەیە پانترۆنی تەسکە ینی هەریەکە و هەریەکە و بابەتەکە ئەوجا باشە ئەمن پرسیارەکانی لە مێشکم دروست بوو ئەو مشتریەی کە دێتن دەکڕیتن ینی مەسەلەن جلێکی ڕوت دەکڕی سفور دەکڕیتن باشە ئەو ئافرەتە لە بۆ ماڵەوە بەکاری بێنی یان لە بۆ پێش پیاوەکەی؟ نا قوربان گیان جلی دەرەوە جیاوازە جلی ماڵەوەش جیاوازە قوربان گیان هیچ ئافرەتێ ناڕوا لە بەردەم پیاوەکەی لە ماڵەوە پانتۆڵ کاتە پێی. بەڵێ بەڵێ. تێگە عادەتەن یا بە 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 کراسێکەوە ئەسوڕێتەوە یا بە بیجامە و قات و بیجامەوە ئەسوڕێتەوە. بەڵێ باشە مامۆستا هەیە ئافرەت هەیە دەڵێ ئەمن مەسەلەن لە بۆ ناو ژنان بەکاردێنم ینی حەزم کرد ئەو ئەو شتەیە ڕوون بکەیەوە بزانم براکەم ئێمە سەی ئەغلەبی ئەکەین سەیری زۆری ناکەین زۆرینە ئەو جلوبەرگە بۆ کوێ کاتە بەری بۆ دەرەوەی کاتە بەری بەڵێ و ئەو جلوبەرگە ئەو جلوبەرگە جلوبەرگێکی ناشەرعیە و دوورە لە جلوبەرگی ئافرەتی مسلمانەوە بۆیە قوربان گیان کڕین و مامەڵەکردن بەو جۆ لە جلوبەرگەوە حەرامە دروست نییە یانی ئەمە قسەی خۆم نییە خۆزگە یانی قسەی خۆم بوایە بموتایە کاکە قسەی خۆمە و داوای لێبوردن ئەکەم بەڵام قسەی خۆم نییە عەزیزەکەم حەرام حەرامە هیچ کەسێک ناتوانێ حەڵاڵی کات. باشە مامۆستا ئەو کەسەی کە لێشی ئیش دەکەن لەو دوکانەی کە ساحێبی نەبیتن هەر حەرامە؟ هیچ فەرقێکی فەرقی نییە براکەم ئیسا مەشروب و بەراز حەرامە گەر تۆ بڕۆی لە دوکانی مەشروبا ئیش کەیت و مەشروبەکە نەخۆیتەوە هەر ئیشەکەت حەرامە.